ماوەی زیاتر لە مانگیەکە کێشەی کەمی ئاوی خواردنەوە لە شەش گوندی سنووری قەزای خانەقین سەری هەڵداوە. دانیشتوانی گوندەکانیش دەڵێن لەو ماوەیدا چەند جارێک داواکاریمان ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان کردووە، بەڵام کەس بەدەم داواکانیانەوە نەهاتووە. بۆیە داواکارن لە حکوومەتی هەرێمی کوردستان و ناوەند بەدەمیانەوە بێن و کێشەی کەمئاوی لە گوندەکانیان چارەسەر بکەن. ئەیە تقریبن مانگی زیاتر و قومی ئاومانی خۆما بخۆین، ها ئاو نییە خۆما بشۆین، حیوانێکمان ئاو بخوا. ئێمە ڕجاکەین لە حکومت، لە قایمقام، لە هەر جێک بێتە هانامان و قومی ئاو بۆمان بێرن. دوو کەش مزارەمان کردی و بۆنی ئاوەگووە. ئەگەر دەنگمان بگەینە کورسان بێ و حکومت خانەقین بێ و حکومت باقوبە بێ، بەس ئاوەگە بۆمان بێرن. وەڵە قومی ئاومانیە خۆما بخۆین، خۆمان بشۆین پێی. ئێمە داواکەین لە حکومت ئەگەر لە عەرەبستان بێ ئەگەر لە کوردستان بگەێتە ها نامانەوە، ئێمە ئاو نییە لەی ئاوایی ئاو بخۆین. ئەچین لە شوێنەتر عیشەکەین وەکو فندقتێن لەی رەخەپین، ئاوەگەش نییە، فندقەکەش ئاوی نییە. بچینە کام لە ئەگەر وها بچێتە ڕێوە وەڵا چۆڵی یەکەین و لینە جێ. ئێمە زەرە عوازمان هاورد، ئەوە حیوانیشمان بێ ئاوە، خۆمانیش بێ ئاوین دی وەڵا وی تاوسانە کەسێک هەیە بێ ئاو بێ قەیناکات. بەڕێوەبەری ئاوی خانەقین دەڵێت هۆکاری سەرهەڵدانی کەمی ئاوی خواردنەوەی ئەو گوندانە دەگەڕێتەوە بۆ دابەزینی ئاستی ئاوی ڕووباری سیروان بە ڕێژەیەکی بەرچاو، هەروەها چاندنی ڕووبەرێکی زۆری کشتوکاڵی لەسەر جۆگەی ئاودێری سیروان کە سەرچاوەی سەرەکی ئاوی خواردنەوەی ئەو گوندانەیە. ئەو ئاوە ناتوانێت بگێتە ناو شاری خانەقین بە شێوەیەکی باش کە بتوانین پرۆژەکان ئیش بک لەسری. ئێمە وەکو ئەو دیانەی کە ئەو کێشانی تێسەری هەڵداوەیەکی لەوانێت دی ڕەحمانە، ئەو دیێمە توانیمانە لەگەڵ منەزەم ئەسانەکان ئەو پرۆژەکان بۆ دابین بکەین کە ئەویش خۆی ئەوەی بیرێگان بۆ ڕب بکەین لەگەڵ تۆڕی ئاواگانە لەگەڵ تانکیێکی ئاوە بۆ چارەسەرکردنی ئەو دێگانی تر داواکاری لە جێ لە لایەنە پەیوەندیدارەکان کە لەسەر حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەندیش بتوانن ئاوی سیروانمان بۆ دابین بکەن بە شێوەیەکی ئەعتیادی بگەیت بە خانەقین تا چارەسەری ئەو دێگانی تریشە بکەین. لەم ساڵدا بەهۆی ئەو شکە ساڵی و کەمبارانەی کە ڕووی لە ناوچەکە کردووە زیاتر لە 20 گوندی دەوروبەری قەزای خانەقین بەهۆی وشکبوونەوەی سەرچاوەی ئاوەکانیانەوە دووچاری کەمئاوی بوونەتەوە. بەڕێوەبەری ئاوی خانەقین دەڵێت بۆ چارەسەرکردنی ئەو گرفتە لە ڕێگەی تانکەرەوە ئاو بۆ بەشێک لە گوندەکان دابین دەکرێت. سەرکەوت ئەحمەد، کورسات نیوز، خانەقین.